لغرض وضع قرار مجلس الوزراء رقم 305 موضع. بۆ جێبەجێکردنی بڕیاری ئەنجومەنی وەزیران کە تایبەتە بە دەروازە سنوورییەکان لیژنەیەک پێکهێنرا، ئەو لیژنەیە چەند کۆبوونەوەیەکی لەگەڵ هەرێمی کوردستان ئەنجامداوە، لە ئەنجامی ئەو کۆبوونەوانەشدا ڕێکەوتین کە دەروازە سنوورییە ڕەسمییەکانی هەرێمی کوردستان بخرێنە سەر دەستە یا کۆمیتەی دەروازە سنوورییەکانی عێراق. دەروازە سنوورییەکان دەبن بە دوو جۆرەوە، جۆرێکیان ڕەسمین و لەلایەن حکوومەتی مەرکەزی و حکوومەتی هەرێمەوە دانیان پێدا نراوە کە چوار دەروازەن، ئەوانیش دەروازەی برایم خەلیل و حاجی ئۆمەران و باشماخ و پەروێزخانن. چەند دەروازەیەکی تریش هەن کە لەلایەن حکوومەتی هەرێمەوە دانیان پێدا نراوە، بەڵام لەلایەن حکوومەتی مەرکەزییەوە دانیان پێدا نەنراوە. بۆیە لەسەر ئەوە ڕێککەوتین کە لیژنەیەکی پسپۆڕ لێکۆڵینەوە لەبارەی ئەو دەروازانەوە بکات تا بزانرێت ئەو دەروازانە چ سوودێکیان هەیە و دواتریش ڕاپۆرتێک لەبارەیانەوە بەرز بکرێتەوە بۆ سەرۆک وەزیرانی عێراق. پێش هەفتەیەکیش لیژنەیەک لە دەستەی دەروازە سنوورییەکانەوە بە مەبەستی هەڵسەنگاندن سەردانی هەردوو مەرزی کێلێ و سەیرانبەنی کرد کە دەکەونە پارێزگای سلێمانی و دوای تەواوبوونی کارەکانی ئەو لیژنەیە چەند پێشنیارێک بەرز دەکرێنەوە بۆ ئەوەی بزانین کردنەوەی ئەو دەروازانە چەندێ سوودیان هەیە و بڕیارەکەش لە دەستی دکتۆر حەیدەر عەبادی سەرۆک حکوومەتی مەرکەزیدایە. سەبارەت بە هەردوو فڕۆکەخانەی هەولێر و سلێمانیش رێککەوتین کە وەک فڕۆکەخانەکانی بەسرە و بەغدا و نەجەف مامەڵەیان لەگەڵ بکرێت و پێویستە ئەو دوو فڕۆکەخانەیەش لە سایەی ماددەی دەی یاسای دەروازە سنوورییەکاندا کار بکەن. بەپێی ئەو ماددەیە بەندەرەکان و فڕۆکەخانەکان بە دەروازەی سنووری لە قەڵەم دراون و دەبێت رێنمایی پێویست دەربچێت بۆ کارکردنی ئەو دەروازە سنووریانە کە لەلایەن دەستەی دەروازە سنوورییەکانەوە ئامادە دەکرێن و دواتر لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە پەسەند دەکرێن. لجنە برئاسە مدیر عام العملیات. هەفتەی پێشوو لیژنەیەک هاتن لە لە عێراقەوە لە هەیئە عامەی مەنافزی حدودیەوە کە لە نۆ وەزارەت پێکهاتبوون هاتنە من دەروازەی سەیرانبەن و دەروازەی کێلێ بۆ ئەوەی جەدوای ئیقتسادی ئەو دوو دەروازەیە بزانن و بزانن لە ڕووی ئابووریەوە ئایا گونجاوە کردنەوەی و ئەمڕۆ دوا کۆبوونەوەیانە لێرە لەسەر ئەو بابەتە بۆ ئەوەی تەقریری خۆیان بنووسن بۆ لیژنەی ڕەئیسی و تاکو دوایی بەرزکرێتەوە بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی عێراق بۆ ئەو بابەتە.